وەستاکاروانی فیول پەمپ بە هیچ شێوەیەک دەستبەرداری حەقی خۆی نابێت. تەلەفۆنی داهاتووش دیسان بۆ هەمان مەبەستە. تەلەفۆن وەستا خەجاڵەتم پرسیش بێ جوابمە؟ تۆ گەورەی گەورە بەخوا دوارم بۆ. ئەمە چیە؟ سێسە و کاک هونەر ئەوە ڕقم ئیستا بۆ وەستاکاروانی لەگەڵای وەستاکاروانی فیول پەمپ سارەکە بووە بە تۆپ. چۆنە تازەم کاکە تازەم ئەم بەیانە من لای وەسا هاودەنگتر داغڵ بۆ میژەکەم. وەڵای بۆ بۆم کردی زۆر زەرور بووم شاگردانەکەم ئەویست. یەی تۆ بەم زوانە نیوە ڕۆشە بە ئەوان شەریک نەبن لەگەڵما باوەڕ کە حەوت و نیوم دەستکەوتووە. بۆ پێنجەی تۆ دوانزە و نیو. بۆینە بۆی باڵێ بۆم ناکرێت. دە باشە بە ئەوبییر میێوار دەی خواافیسەوە. تەواو. وتی نایە بۆ وتی نایە بۆ. ئەگەرات شوعی بەداوای شاگردانی لێ نەگەرەوانە پێیان بڵێ. ناوتی وتم ئەو بینم وتی گەعدە وشمانەیە حەفلەمانەیە. وتم ئەو بینم خۆم لێ و بینم. ئەگەر وەرگیرە خوا گەورەی شەڵە وەستا سامانگییان. هەواڵی خۆش لە دوای هەواڵی خۆش. ئەوە ئێستا کاتی پشووی نانی میوەڕۆیە. خەباتی وستافەکە بەیەکەوە نانێکە خۆن. یاڵە وەرە با ئەوە هات دەبابێ برینج و مریش دەبابێ. ئەوە هات دەبابێ برنج و مریش دەبابێ وەرن ئێوەش بیخۆن یاخوا نۆشی جانتان بێ ئەللا نۆشی جانتان بێ بابەشەکەی من زۆر بێ بابەشەکەی من زۆر بێ. کاروان خەباتی بەشێکی گرنگی کارەکانی بەڕێ کرد. ئێستا دوا قۆناغی ماوە تەواوی بکات و ڕۆژانەکەی بەدەست پێێنێت. قفڵ ئەی ئەلەنچی و قفڵ لە شوێ دەسمانکەوێ. ویلیسپانێک نییە؟ ئەی دەست لە باڵایەن لاگرە با عالم بم کالۆمە. فرمێسکی شاوەکانم هەر دەڵی ئاوی گۆمە. وەستاوازم لێبێنە هەر هەمووی ئیشی خۆمە. ئەی کرایەوە دڵی منیش حەسایەوە. شاگردانە نەبڕایەوە بۆچی نەهاو بەلایەوە. بەڕاستی هەتا ماندوو نەبی ئەو پارەیە کە بەدەست یێنی بە حەڵاڵی نازانی. کارەکان هەمووی تەواوکران و خەباتی حەق و حسابی خۆی وەرگرت. خوانەی بڕێ خوازیای کایا ڕەبی ئێستا لەگەڵ ئەم پارەی شاگردانەکەی کە وەرزگرتووە. زانی چەند بوو پارەکردی بەچم ئەمە سەمە حەوتنی سی و دوونی و بەڵام بێگومان لە بەرامبەر ئەم ڕۆژەدا دەیەوێت بە شێوەیەکی جیاواز ماڵاوایی لە هاوکارەکانی بکات. ئەی لە تایەفەی خۆتاندا بەس بە تۆ ئەڵێن جوانە. منیش پێ دەڵێم جوانی کەچی ئەڵێی بوختانە. بۆ چاوی دەبمە کل و بۆ زوڵفی دەبمە شانە. ئەگری لە من بەرداوە جوانە و شەمامانە. پێم گوت بە قوربانت بم بۆچی ئەمنت وەلانە. هەزار سڵاویان لێبێ یەکیەگە و کارمەندانە. سەرکەوتوو بنی شەڵا خۆش بژین لە ژیانە. ئێستا جیان دەێڵێ ئەڕوا و کاروانە. سڵاوم بۆ وەستاکەم ماجەکەمە و دەستانە. ماجەکەمە و دەستانە خەباتی قەپات بووە وەریگر شاگردانە. وەریگر شاگردانە دەستان خۆش بێ.